قسەم لەگەڵ. لە ڕاستیدا ئەمڕۆ ئێمە لە درێژەی کۆبوونەوەکانوانە لەگەڵ بەڕێوەبەری فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی و بەڕێوەبەری دەروازەی نێودەوڵەتی باشماخا کۆبووینەوە. هەر لە ئەمەش لە درێژەی کۆبوونەوەکانمانە. ئەوەی من مەبەستم بێ کە بۆ ئێوەی بەڕێزی ڕابگەیەنم، ئەم بابەتی لامەرکەزیە تایبەت نییە بە سلێمانی، لە هەندێ کەناڵ و لە هەندێ شوێنی جیاواز ئەوا باس دەکرێ. ئەمە لە چوارچێوەی حکومەتی هەرێمی کوردستانایە بۆ هەموو پارێزگاکانە. دوای ئەوەی کە ئێمە کارەکانی خۆمان تەواو دەکەین، سەردانی ئەنجومەنی پارێزگای هەولێر دەکەین، بە هەمان شێوە سەردانی ئەنجومەنی پارێزگای دهۆک دەکەین، کۆی پڕۆژەکە پیشانی ئەوانەیەین، هیوادارم هاوڕێمان بن، هاوکارمان بن، ئەو کاتە پێشکەشی ئەنجومەنی وەزیران و پەرلەمانی کوردستانی دەکەین. ئێمە هەموو کۆبوونەوەکانمان لەگەڵ ئەو بەڕێزانەی کە لە سنووری ئیدارەی کارگێڕی سلێمانی ئەیانبینین بۆ پرسیار و پێشنیازە، بۆ پرسیارکردنە لە دەسەڵاتە کارگێڕەکانیان، بۆ پرسیارکردنە لە دەسەڵاتە دارایی و یاسایی و هونەریەکانیان. لەبەرئەوە کۆبوونەوەکانی ئێمە هەموو کۆبوونەوەی سەرکەوتووە، کۆبوونەوەی دەستکەوتی زانیارییە. کاک بەرزان ئەگەر بێت و هەولێر و دهۆک ڕازی نەبن لەگەڵ ئەوە ئێوە چی ئەکەن لەم حاڵەتە؟ ئێمە وەکو پێم وتی زۆر ئاساییە ڕازی نەبن، لەوانەیە ئەوانیش پڕۆژەی خۆیان هەبێ، بەس دواجار کۆی پڕۆژەکان لە چوارچێوەی یاسای ژمارە سێیە، یانی لە هیچ بابەتێکی کایە نییە، ئەبێ لە یاسای ژمارە سێوە کە هەموار ئەکرێتەوە بە هەمان شێوە کۆمەڵی یاسای کە هەیە کە کاریگەریان هەیە، بۆ نمونە یاسای وەبەرهێنانەوە، یاسای شارەوانیەکانی، ئەو یاسایانەی کە لە هەرێما کار پێکراوە بگونجێرێت، چونکە مەسەلەی لامەرکەزی مەسەلەی دابەزینی دەسەڵات نییە، مەسەلەی لامەرکەزی مەسەلەی دابەشکردنی دەسەڵاتە لە بەینی حکومەتی هەرێمی کوردستان بۆ نمونە حکومەتی خۆجێی پارێزگای سلێمانی.